دەستەی باڵای خۆبەڕێوەبەرایەتیی خوێندکاران. یەکەمین دیداری زانکۆکانی سلێمانییە بە مەبەستی بەهێزکردنی ڕۆڵی زانکۆکان لە ژیانی گشتیدا، مامۆستایانی زانکۆ و چالاکوانان و خوێندکاران تێیدا بەشدارن، بەو ئامانجەی زانکۆکان وەک ناوەندێکی باڵای مەعریفی و زانستی لە ژیانی گشتیدا ڕەنگ بداتەوە. ئەم دیدارە بۆ ئەوەیە ڕۆڵی زانکۆکان بەهێز بکرێت لە داڕشتنەوەی، بۆ ئەوەی ڕۆڵیان هەبێت لە داڕشتنەوەی پۆلیسی وڵات، سیاسەتی وڵات و حوکمڕانی لە وڵاتدا. بە هەمان شێوە کۆمەڵێک topic دیکەی گرینگ لەم دیدارەیا باس ئەکرێن و کۆمەڵێک میوانی زۆر تایبەتمان هەیە و نوێنەری زانکۆکانی پارێزگای سلێمانی تێدا بەشدارن بۆ ئەوەی باس لە ڕیفۆرمی خوێندنی باڵا بکەن. چالاکوانانیش ئاماژە بەوە دەکەن، پێویستە ئاستی زانکۆکان وەک خۆیان نەمێننەوە و لە ڕێگەی دیدار و کۆنفڕانسی جۆراوجۆرەوە بەردەوام بەرەو پێش ببرێن بۆ ئەوەی بتوانن ڕۆڵی خۆیان چالاکتر بگێڕن لە چارەسەرکردنی کێشەکانی کۆمەڵگە. ئێمە پێمان وایە دەبێ زانکۆ دەستپێشخەریی تەواو هەبێت لۆ کێشەکان، لۆ مەشاکیلەکان، لۆ هەڵسەنگاندنی قەیرانەکان و چۆن دەستپێشخەر بێ بۆ وەڵامی کێشەکان باتەوە، حەلی کێشەکان بکات، ئەوە دەبێت لە زانکۆوە دەستپێشخەر بکرێت و بەشێکی تر کە ئێمە پێمان وایە زانکۆ کاری ویە و ڕۆڵی ویە دروستکردنی نەوەی داهاتووە، دروستکردنی سەرکردەی داهاتوو. ئەم ئەندامەی پەرلەمانی کوردستانیش ئاماژە بەوە دەکات، پێویستە سەنتەر و ناوەندەکانی توێژینەوەی زانکۆکانی هەرێمی کوردستان چالاکتر بکرێن بۆ ئەوەی بتوانرێ ببن بە ناوەندی داهێنان و پێشخستنی کۆمەڵگە. دەکرێت زانکۆکانمان بە تایبەتی سەنتەری توێژینەوەی زانکۆکان و بە هەماهەنگی لەگەڵ سیستمێکی بەهێز لایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بە جۆرێک بن کە بتوانن ببنە سەنتەری داهێنان، سەنتەری پێشخستنی کۆمەڵگا لە سەرجەم جومگەکانی حوکمڕانی، جومگەکانی کۆمەڵایەتی بە گشتی، بۆیە دەکرێت بڵێین زانکۆکانمان پێویستیان بە تەقویەکردنەوەیە بە جۆرێک کە بتوانین سیستمێکی موعەیەنی باشی بۆ دابندرێت تاوەکو دواتر ئەم خوێندکارانەی کە دەرچووی زانکۆکانن خەریجی زانکۆ و پەیمانگاکانن بە جۆرێک بن بتوانن لە بازاڕی کاردا دەستی کاری باش بن و لە هەمان کاتیشدا دەرفەتی کاری باشیان بۆ فەراهەم بکرێت پێکەوە بتوانین ئەم نیشتیمانە بەرەوە ئاقارێکی باشتر و ئارامتر بەرین. لە هەرێمی کوردستان 32 زانکۆ بوونیان هەیە و لەوانەش 16 زانکۆیان حکومین، ساڵانە بە هەزاران خوێندکار لەو زانکۆیانە وەردەگیرێن و هەزارانی زانکۆ تەواو دەکەن، مامۆستایان و چالاکوانانیش داوایان کرد ڕۆڵی زانکۆ زیاتر بکرێت لە بونیادنانی کۆمەڵگە. دەریا کامەران، گەلی کوردستان، سلێمانی.